کەسایەتیەکی ناسراو لە ناوچەی شارووێران کۆچی دوایی کرد. کەسایەتیەکی ناسراوی ناوچەی شارووێران و ئەندامی حزبی دیموکراتی کوردستان ئێران لە شاری مەهاباد کۆچی دوایی کرد. ڕۆژی پێنجشەمە 19 گەلاوێژ عوسمان سەیدا کوڕی مستەفا خەڵکی گوندی خورخورەی شارووێران لە تەمەنی 85 ساڵیدا کۆچی دوایی کرد. ناوبراو کەسایەتیەکی خۆشناو و جێگەی باوەڕی خەڵکی ناوچە و کەسێکی کۆمەڵایەتی ئەم ناوچەیە بوو. چەندین کەسی بنەماڵەکەیان پێشمەرگەی حزبی دیموکراتی کوردستانی ئێران بوون. حزبی دیموکرات سەرخۆشی خۆی ئاراستەی خزم و کەس و کار و بنەماڵەی ناوبراو دەکات و خۆی بە شەریکی خەمیان دەزانێت.